سەبارەت بە حەدیسێکی رسول اللە یە کە ئەڵێ، من قال لا اله الا اللە دخل الجنە. ئەم حەدیسە بە کوێ ئەگات لە چیەوە سەرچاوە ئەگرێت؟ جزاک اللە. ئەمە یەکەم پرسیارم. طبعا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە پەیامی پێغەمبەرایەتی بۆ هات، هاتە ناو خەڵکەکەی، وانذر عشیرتک الاقربین، لە نزیکەکانی خۆیەوە دەستی پێکرد، ئەی فەرموو، ئەی قەومەکەم قولوا لا الە الا اللە تفلحوا، بەس بڵێن لا الە الا اللە تفلحوا ڕزگارتان ئەبێت. باشە لا الە الا اللە تەوحیدە، واتا یەک خوا پەرستی، باوڕت وابێت تەنها خوا ڕازقە، وە باوڕت وابێ ژیان و مردن، خۆشی و ناخۆشی هەمووی بەدەست خوایە اللە سبحانە وتعالی، وە باوڕت وابێت تەوەکول، ترسان، خەوف، ڕەجا ئەبێ هەمووی بۆ خوا بێت. سەربڕین ئەبێ هەمووی بۆ خوا بێت. وە بەرنامەیەک لە ژیانتا تەتبیق کرێ و جێبەجێ بکرێ ئەبێ بەرنامەکەی خوا بێت. کەللا کەللاکانی خوایە. نەعم نەعمەکانی خوایە سبحانە وتعالی. قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للە رب العالمین. ئەبێ ژیانت، مردنت، کیانت، هەموو جموجۆڵێکت بۆ خوا بێ سبحانە وتعالی. ئەمە مانای لا الە الا اللە یە. یەعنی لا الە بحق هیچ خوایەک بە حەق نیە بیپەرستیت الا اللە جگە لە اللە نەبێت بۆیە پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم من کان آخر کلامه لا الە الا اللە دخل الجنە هەر کەسێک ئاخر وشەی لا الە الا اللە بێ ئەچێتە بەهەشتەوە بەڵام ئەبێ ئەم کەسە عاش علی لا الە الا اللە ثم مات علیه لەسەر لا الە الا اللە ژیابێت و پاشان لەسەر لا الە الا اللە بمرێت عادەتەن هەر کەسێک ئەگەر بۆ لا الە الا اللە نەژیابێت لە سەرەمەرگا ناتوانێ بڵێ لا الە الا اللە. من کەسێک هەبوو لە مەنتیقەی چەمچەماڵ قەت نوێژی ناکرد، باشە قەت نوێژی ناکرد. کاتێک کەوتە سەرەمەرگەوە کۆمەڵێ برا چوون بۆ لای ئەوان بۆ یان گێڕامەوە، وتی مامۆستا سبحان اللە هەرچەنی ئەمانەوە بڵێ لا الە الا اللە ئەیگوت نایەتە سەر زمانم، هەرچەنی ئەمانەوە بڵێ لا الە الا اللە ئەیگوت نازانم بیڵێم، زمانم قورسە. بۆیە خوای پەروەردگار ئەهلی ئیمان نەبی موەفەقت ناکات لەو کاتەیا بڵێی لا الە الا اللە. کەواتە ئێستا بۆ نمونە ئێمە خەڵکێک هەیە پێش ئەوەی عیدام بکرێ، پێش ئەوەی بکوژرێ، پێش ئەوە ئەڵێ لا الە الا اللە. ئەوە کاتی غەرغەڕە نییە، ئەوە موهیمە تۆ لەو کاتەیا کە مەلەک الموت ئەبینیتی، مەلەک الموت ئەبینیت و کاتی احتضار و مردنتە لەو کاتەیە کە هیچ شتێکت لەبیر نییە جگە لا الە الا اللە نەبێت. من بە دیار نەخۆشێکمانەوە بووم لە کەرکوک، باسی 2011 تان بۆ کەم اللە تعالی اعلم ئەو کاتە بوو سبحان اللە ئەم پیاوە لە سەرەمەرگا بوو دوو کوڕی بە دیارەوە بوون ئەم کوڕانە زۆرە گریان ئیتر وتیان مامۆسا گیان تخوا وەرە دوعای بۆ بکە ڕاستیەکەی ئیتر من چوومە دیار سەری لە زمان کەوتبوو بەڵام سبحان اللە ئاوا دەمی کردبۆوە زمانی ئەیوت ئەجوڵا گۆم لێ بوو ئەیوت چی لا اله الا اللە. یانی ئاماژەی ئەوە بوو. ئنجا پەنجەی شادیمانیشی ئاوا ڕاستەوە کرد بۆ ئیول لا الە الا اللە واللە سبحان اللە ئەو کاتەی ڕوحی دەرچوو بە بەرچاو منەوە ڕوحی دەرچوو والتفت الساق بالساق الی ربک یومئذ المساق ئاوا قاچی جوت کرد پێشتر قاچی چۆن بڵێی چۆن ئینسان دابنیشێ ئاوا بوو پاشان کە ڕوحی دەرچوو ئاوا قاچی جوت کرد ئاخر وشەی لا الە الا اللە بوو. ئیتر دوای ئەوە من پێیانم وت وتم باوکتان وەفاتی کردووە بەڵام مژدەتان لێ بێ ئاخر وشەی لا الە الا اللە بوو. کوڕەکەی بە گریانەوە وتی وەڵڵاهی مامۆستا باوکی من بانگبێژی مزگەوت بوو ئەوەنەی ئێمە بە بیرمان بێت باوکمان شەونوێژی نەفەوتاوە. ئەوە ئەهلی لا الە الا اللە یە ئەتوانن لەو کاتەیا بڵێن لا الە الا اللە. ئەگینا فاسقێکی نوێژنەکەر خەڵکێکی بێ دین لە کاتی سەرەمەرگا بڵێ لا الە الا اللە فشقیاتی پێی دێت. بۆیە کاتێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەم وتەی فەرموو ئەوە بۆ ئەهلی ئیمانە، ئەمما پێش ئەوەی کەوا خەڵکێک گاڕ ئەیانەوێ ڕەمی کەن یا لە سێدارەی دەن ئەڵێن لا الە الا اللە ئەو لا الە الا اللە یە مادام بۆی نەژیاوە هیچ ئیسفادەیەکی پێ ناگەینێت. بەڵێ قوربان. یەعنی مامۆستا ئەگەر مەبەست ئەوەیە ئەگەر کەسێک پێش ئەوەی لە سێدارە بدرێ کە شایەتمانەهێنێ ئیسفادەی پێ ناگات وانا؟ قوربان گیان سەیری کە تەوبە مەقبولە ما لم یغرغر مادام ئەو کەسە نەکەوێتە حاڵەتی مردنەوە. ئێستا ئێمە نمونەیەکمایەن لە قورئانا باشە خوای گەورە باسی فیرعەونمان بۆ کات فیرعەون کاتێ حتی اذا بلغه الغرق ادرکه الغرق کاتێ خەریک بوو بخنکێ وتی آمنت بالذی آمنت به بنو اسرائیل ئێستا ئیمانم هێنا بەوەی کە بەنو ئیسرائیل ئیمانی پێ هێنا، وتی لا الە الا هو هیچ خوایەکیش بە حەق ناناسم جگە اللە نەبێت، آلآن وقد عصیت آلآن. ئێستا شادمان ئەهێنیت؟ کەواتە ئەگەر کەسێک لەسەر لا الە الا اللە نەژیابێت پێش ئەوەی بمرێ بڵێ لا الە الا اللە لێی قبوڵ ناکرێت. وازحە قوربان گیان؟ جزاک اللە.